ئەمڕۆ ڕۆژی جیهانی ئایسکرێمە. پلەکانی گەرما ئێستا لە هەرێمی کوردستان لە سەرووی 40 پلەی سەدیەوەیە. بۆیە هاوڵاتیان زیاتر ئیشتیایان دەچێتە سەر خواردنە ساردەکان بە تایبەتیش ئایسکرێم. ئێستا من لە یەکێک لە دوکانی ساردەمەنیەکانم. هاوڵاتیەکی زۆر بەم کاتە سەردانی ئەم شوێنەیان کردووە و ئەیانەوێت ئایسکرێم بخۆن. من ئەچمە لای هەندێک لەو هاوڵاتیانەی کە لێرەن. سڵاوتان لێبێت. بزانم تۆ تا چەند حەز بە ئایسکرێم ئەکەی و زانیوتە کە ڕۆژێک هەیە ڕۆژی جیهانی ئایسکرێمە؟ بەخێر بێن سەرچاوم بۆ پرسیاری دووهەمە نەوەڵا نەمزانیوە بۆ پرسیاری یەکەمە ئایسکرێم لە من لە زستانی شای خۆم خۆی خواردنێکی خۆشە شەرت نییە تۆ بیبەستیتەوە بە وەرزەکانەوە لەبەرەوە من شخصی خۆم زۆری فەسڵەکانی خۆم لە زۆر فەسڵا دەستم کەوی خۆم. بزانم پێشووتر لەو کاتەی کە لە سەردەمی زووە لەم جۆرە لە ئایسکرێم ئێستا لێرە هەر لەم دوکانانە هەیە بەو شێوە بڵاوە هەبووە لە هەموو شوێنەکە بوو ئایسکرێم دەست کەوتووە بیخۆن؟ تەبیعی نا سەردەمەکان جیاوازن لە ئیستە و کاتی کۆنترا بە پێی پێشکەوتنی ئامێرەکان بە پێی پێشکەوتنی ئەو مەواد و کەرەسانەی کە بەکارئەهێنرێت تیایا هەر سەردەمە و بە شێوازێکی خۆیەتی بەڵێ پێشتر هەبووە بەڵام بەم شێوەی ئیستە نا من بێتەوە بیرم مامم باوکم کەسانی تر یەک دەقە با نەچێتەوە هینا وەختی خۆی بە کوتانن کوتانیان کوتاویانە بە جیهاز نەبووە بۆ نمونە بەس وایە بەس یەک شتم لەبیر نەچێت دایمەوە دەرم شتی کۆن تامی خۆشتر بوو. بزانم تۆ هیچ یادگاریەکت هەیە لەگەڵ ئایسکرێما لە کۆنا؟ وەڵڵەهی لەگەڵ پێشەکی بەخێر بێن سەر چاو بۆخوایە یادگاری وام نییە لەگەڵی بەس شتێکی سەیر کە باسی یەکەم زۆربەی کات بۆ برادەرەکان ئەم شتانەی کە لێرە ئەیخۆین بە حوکمی ئەوەی کە بڵێین عافێت بە حوکمی ئەوەی کە بڵێین لەگەڵ فەرقی لەگەڵ ئەوروپا و لەگەڵ ئێرەیە لەوێ شتەکان زۆر زۆر گرانە یانی ئێستا ئەم ئایسکرێمە گەر لەوێ بیخۆی لە حدودی سێ ئیرۆ بۆ چوار ئیرۆ بێت یانی وەکو ئیرۆ یانی دەوری چوار دۆلارە بێت بەس لێرە زۆر زۆر سعرەکەی ئەرزانە لە فالودەمان نییە لەوێ نەخێر بەس ئەو ئایسکرێمانەمان هەیە بەڵام وەکو تام نا تامی ئێرە خۆشە و بەس ئێرە یەک کێشەی هەیە گەرمیەکەی وات لێکە زۆر بخۆیت چونکە نسبەتێکی شەکری زۆری تیایە بەس من ڕەجیم ناکەم خەڵکی نایخوا لەبەر ڕەجیمە ئەڵێ شەکری تیایە. بزانم تۆ هەر لە هاوینا حەزت لە ئایسکرێمە یان لە زستانیشا حەزت لێیە؟ وەڵاهی من خۆم بە سروشتی تەبیعی لەشی خۆم معەدەل گەرمامە گەر دیقەتیش بەن ئێستا وەتا هەموو دەموچاوم عارەقە معەدەل حەزم لە یانی شتی سارد و لە بڵێین لە ئایسکرێمەوە زستانانیش ئەگەر دەستم کەوێت عەفو زستانانیش ئەگەر دەستم کەوێت لە ماڵەوە دایانێم لە ناو فرێزەر و ئەوانەیە بەکاری یەنم یان شتی بڵێین بپسی دانێم بۆی ببێ بە ئەزبەری ئەوانەیە شتەکان تۆزێ بەفری تیا بێت. لە سەردەمی مناڵی تۆیا تامێک هەیە ئێستاش لە بیرت مابێ هی ئەو کاتە بێ خواردبێتت؟ بەڵێ هەر لە مناڵیەوە من سپی و سەوز ئەخۆم بڵێین تامی سپی و سەوز بەس فەترەیەک ئەم وابزانم چەند ساڵێکە گە هەڵە نەبم تامی سروشتی پەیا بووە لە میوەکانا بەس حەزم لە قەیسیە بەڵام لەگەڵ فالودەکەیا بەخوا سەوز و سپیەکە ئەخۆم. جۆر و کوالێتی ئایسکرێمەکان لە ئێستادا گۆڕانکاری زۆری بەسەردا هاتووە هەم لە تام و هەم لەوەی کە جۆری زۆر جیاوازتر دروست کراوە ئەتوانین بڵێین پێشکەوتنی تەکنەلۆجیا کاری لەسەر دروستکردنی ئایسکرێمەکانیش دروست کردووە ئێستا ئەو ئایسکرێمانەی کە زیاتر باون و خەڵک حەزیان پێدەکات ئەو جۆرانەن کە لە میوە دروست دەکرێن سڵاوت لێبێ من ئەمەوێ بچمە لای یەکێک لەو کەسانەی کە لێرە خەریکی ئەم کارەیە سڵاوت لێبێت ئەو ئایسکرێمانەی کە ئێستا زیاتر خەڵک خواستی لەسەرە کام جۆرانەن و لە چ وەرزێکا زیاتر ئێوە بازاڕتان هەیە؟ سڵاو بەڕێزگیان بەخێر بن یاخوا بۆ گوڵان ئایسکرێم زیاتر لەم وەرزەیە لە وەرزی هاوینە خەڵک زیاتر حەزی بە دۆدرمە زیاتر ئەبێت بە تایبەت دۆدرمەی fresh دۆدرمە بە تامی میوەکان بە جیاجیا ئێستا ئێمە چەند جۆری دۆدرمە پێشکەشەکەین لەوانەیە لەوانە تامی نەستەلەکان تامی میوەکان تامی ترشەکان شیرینەکان ئێستا من شتێکتان بۆ دانێم شتێکی تایبەت خەڵک زۆر لە هاوینە حەزی لێکات چونکە هەم میوەیە و هەم دۆدرمەیە شتێکی fresh ە و هیوادارم بەدڵتان بێ. باشە ئەمەوێت ئەوە بپرسم کە زیاتر لە تەمەنەکان کە سەردانی ئێوە دەکەن چ تەمەنێکن؟ زیاتر هەموو تەمەنێکی تیایە بەڵام تەمەنی زیاتر لە بەینی 20 ساڵی بەرەو سەرەوەیە چونکە زیاتر گەنج یەت بۆ ئێرە شوێنی کە بۆ نمونە بۆ پیرەکان ئێرە کەم کەمیان بۆ ئێرە چونکە شیرینەکان زۆر زۆرن بۆ ئاستی ئەوان نابێت. ئێوە هیچ جۆرێکتان هەیە لەمانەی کە داتان ناوە شەکری کەم بێت یاخود شێوازێک بێت کە ئەو کەسانەشی کە نەخۆشیەکیان لەگەڵایە بتوانن بیخۆن؟ هەمانە زیاتر زیاتر شەم ڕۆژەکانمان دابەش کردووە بەسەریانە لەوانە چوارشەممە و شەممە هەمانە. هەمانە بە نەستەلەی fresh dark ە، هەشمانە بە نەستەلە و بە فستق و بندوقەوە، شتێکی تایبەتە ئەتوانن بۆ کەسانەی کە شیرینی کەم ئەخۆن توانن تاقی کەنەوە بۆ شتانە. واتە ئێوە بەرهەمی تایبەتیشتان هەیە بۆ کەسانەی شیرینی کەم ئەخۆن. بەڵام هەموو ڕۆژێک نا. بزانم ئێوە ئەڵێن حەزەکەن چوار وەرزە هاوین بێ وایە؟ چوار وەرزە هاوین بێ بەلای ئێمەوە هیچ کێشەمان نییە چونکە وەرز وەرزی ئێمەیە کە تر چووە پایزەوە تر ئیشەکەمان بەرەو کزی ئەڕوا. هاوڵاتیان کەمتر حەز بە خواردنە ساردەکان ئەکەن لە زستانا؟ لە زستانا خەڵک زیاتر کەم حەزی لێکا بەڵام خەڵکی وا هەیە بە زستانیش جاری وایە تەلەفونمان بۆ کەن ئەڵێن کاکە وەرن بیکەنەوە شتێ لەو بابەتەیە ئێمە حەزمان لێیە بەڵام گرنگی بە وەرزەکە نایەین. دەستت خۆش بێ ئەمەوێ پیشانم دەیت یەکێک لەم ئایسکرێمانەی کە ئێستا خۆت دروستی ئەکەیت. ئێستا ئەم ئایسکرێمەمان لایە دۆدرمە و میوە تێکەڵاوە لە ژێرەوە میوەیە دوایە دۆدرمە دوایە سۆسێکی تایبەتی خۆمان ئەیکەین بەسەریا و دواویش میوەکەین بەسەریا هیوادارم بەدڵتان بێت. دەست خۆش ئەمەوێ بپرسم کە لە کاتی دروست کردنیا ئەمە شیرە یان چیە ئەم جۆرە لە کرێم کە دروست ئەمە شیرێکی تایبەتی خۆمانە دروستیەکەین ڕۆژانە بە ڕۆژا شیرەکە تێکەڵاوەکەین دوایەوە گەرمیەکەین ساردیەکەینەوە ئینجا حازرەکەین بۆ مشتەرە بەڕێزەکەمان. میوەی دوکان و شتەکان نییە بڵێی چی میوەی تازە و جوان بێ ڕۆژانە بۆمان نییە ئێمە لێرە قاشێکین لەگەڵ میوەکان لەگەڵ دۆدمەکانە دایانین.